God of War دەستکەوتێکی گەورە بوو بۆ دەرهێنەری یارییەکە، کۆری بارلۆگ، کە game ەکە خەڵاتی یاری ساڵی وەرگرت لە 2018. لە تەواوی چیڕۆکەکەی کرەیتۆس و ئەیتریەسی کوڕی چەندین چیڕۆکی تەواو نەکراو هەیە، چەندین پرسیاری وەڵام نەدراوە هەیە کە بە تەواوکردنی game ەکەش دەستمان نەکەوت. بۆیە باسی بەشێک لەو پرسیارە وەڵامنەدراوانە دەکەین کەوا ئەگەری هەیە لە بەشی دووەمی یاریەکە هەبێ. ئەوە دووپات کراوەتەوە و پێشبینی ناکرێ هیچ DLC یەک بۆ God of War بەردەست بخرێ، واتە هیچ چیڕۆکێکی نوێ بۆ یاریەکە نایە، بۆیە بەشی دووەمی یاریەکە دەبینین. شەش زانیاری گرینگ لەسەر God of War 2. ژمارە شەش، ئەیتریەس خوایەکی مەسایەفی نۆرسە بە ناوی لۆکی. لە کۆتایی God of War لە کۆتا دیمەنەکان ناوە ڕاستەقینەکەی کوڕەکەی کرەیتۆس ئاشکرا کرا کەوا لۆکییە. هەرچەندە نازانین لۆکی لە بەشی داهاتوو چۆن دەبێ، دەزانین کەوا ڕۆڵێکی کاریگەری دەبێ لە بەشی دووەم. ناسنامەی ئەیتریەس کاریگەری لەسەر ئەم مارە زەبەلاحەش دەبێ، بە ئۆرمگاندەر یانیش The Serpent دەناسرێ. لە ئەفسانە و میثاڵۆجی نۆرس لۆکی باوکی ئۆرمگاندەرە، واتە ئەیتریەس باوکی ئەم مارە زەبەلاحەیە. ئەمەش ئەوە ڕوون دەکاتەوە، لە کۆتا شەڕی یارییەکە کاتێک کرەیتۆس و باڵدور لە دژی یەک شەڕیان کرد، ئەیتریەس بانگی The Serpent ی کرد و وەڵامیشی دایەوە. لە بەشی دووەمیش زیاتر وەڵامی پەیوەندی نێوان لۆکی و Serpent ەکە دەبینین و دەزانین. ژمارە پێنج، جینۆسایدکردنی giant ەکان و هەورە شپرزەیەکەیان. لە کۆتایی چیڕۆکی بەشی یەکەم کرەیتۆس و ئەیتریەس لاشەی giant ەکانیان بینی لەلایەن خواکانی ئایزیرەوە جینۆساید کراون. لە یارییەکە باسی شەڕێکی گەورەی نێوان giant ەکان یا زەبەلاحەکان و ئایزیرییەکانی کردووە. شەڕەکە لەلایەن ئۆودنەوە ڕابەرایەتی دەکرا کە گەورەترین خوای Norse mythology یە و بە All-Father دەناسرێ. لە تەواوی یارییەکە ئۆدنی نیشان نەدا، بەڵام بۆ چەند جارێک لەلایەن مەمیرەوە باسی لێوە کرا. لە شانشینی یۆتنهایم دایکی لۆکی، فەیا، واتە هاوژینەکەی کرەیتۆس، پارێزەری giant ەکان بوو. ثۆر و تاقمەکەی بەدوای giant ەکان کەوتن لە دەرگای دارەکە بۆ یۆتنهایم. لۆکی نیوەی giant ە و نیوەشی خوای شەڕە وەکو کرەیتۆس، کەواتە شەڕی giant ەکان کۆتایی نەهاتووە، لە بەشی دووەم دەیبینین. The giants called me Loki? ژمارە چوار، فرێیا دەگەڕێتەوە. لە کۆتا شەڕ، کرەیتۆس باڵدوری بەخشی. و ویستی واز لە خۆی و فرێیای دایکی بهێنێ تاوەکو کێشەکانیان چارەسەر بکەن، بەڵام باڵدور هەوڵی کوشتنی دایکی دا تاوەکو هەست بە ئازار بکا، کە بەهۆی نەفرەتێکی دایکیەوە باڵدور هەرگیز هەستی بە ئازار چەشتن نەکردووە. The cycle ends here. بەڵام کرەیتۆس نەیهێشت دایکی بکوژێ و باڵدوری کوشت، هەرچەندە کەوا ژیانیشی پاراست بەڵام فرێیای دایکی باڵدور زۆر توڕە بوو و پەیمانی دا کەوا تۆڵەی مردنی کوڕەکەی لە کرەیتۆس دەکاتەوە. Violation imaginable upon you. فرێیا هاوژینی ئۆدنە، ئەویش خوای دارستانە. بێگومان لە بەشی دووەم شەڕی فرێیا و کرەیتۆس ڕوودەدا و دەیبینین. ژمارە سێ، شانشینەکانی دیکەی یارییەکە. دەرگای شانشینەکان یا Realm Gate و شانشینە ئاشکرا نەکراوەکان خاڵێکی دیکەیە کە بەشی دووەمی یارییەکە لەوانەیە باسی بکا، چونکە ئۆدن لە بەشی یەکەم چەند شانشینێکی داخستبوو و نەتدەتوانی گەشتیان بۆ بکەی. نمونە شانشینی ئاسگارد کەوا ماڵی خواکانی ئەزیرە، ڤانەهایم ماڵی خواکانی ڤانیرە، سڤرتەڵهایم ماڵی dwarf ەکانە واتە قەزەمەکان. جێگای سەرنجە کە چۆن بەشی دووەمی یاریەکە ئەم شانشینانەمان نیشان دەدا و دەیخاتە نێو گەشتەکەی کرەیتۆس و ئەیتریەس. ژمارە دوو، ڕاگناراک بەڕێوەیە. لە دوای کوشتنی باڵدور و گەڕانەوە بۆ شانشینی giant ەکان، مەمیر بە کرەیتۆسی وت، ڕاگناراک بەڕێوەیە. بەپێی میثاڵۆجی و ئەفسانەی نۆرس، ڕاگناراک قیامەتە لە جیهانی نۆرس. مەمیر بە کرەیتۆسی ڕاگەیاند کەوا بە کوشتنی باڵدور، ڕاگنۆراک خێراتر دەبێ، وەرزی زستان بۆ دوو هاوینی دیکەش بەردەوام دەبێ و لە دوای ئەم دوو هاوینە زستانەیە ڕاگنۆراک دەست پێ دەکا کەوا قیامەتی جیهانەکەیە. تا ئێستا نازانین کەوا ڕاگنۆراک لە بەشی دووەم بوونی دەبێ یاخود نا، بەڵام ئەگەرێکی زۆری هەیە چونکە لە چەندین شوێنی یاریەکە باسی لێوە کراوە. ژمارە یەک و کۆتایی شەڕە گەورەکەی ثۆر و کرەیتۆس. مۆدی و مانگی دوو کوڕی ثۆر بوون کەوا لەلایەن کرەیتۆس و ئەیتریەسەوە کوژران لە بەشی یەکەمی یاریەکە. لە یەکێ لە کۆتاییەکانی یاریەکە کرەیتۆس و ئەیتریەس دەگەڕێنەوە ماڵەوە و خەویان لێ دەکەوێ. لە دیمەنێک کەوا دەنووسرێ دوای چەندین ساڵ، کرەیتۆس و ئەیتریەس لەگەڵ دەنگی هەورەتریشقەیەک و کەشوهەوایەکی توند لە خەو هەڵدەستن، دەبینن کەوا کەسێکی نەناسراو غەریبە وەستاوە، چەکوشێکی کارەباییشی پێیە، ئەمە چەکوشەکەی ثۆرە، کە هیچ DLC یەک بڵاو ناکرێتەوە، کەواتە ثۆر بۆ تۆڵەسەندنەوەی کوڕەکانی و تۆڵەسەندنەوەی زڕبرایەکەی کە باڵدورە، هاتووە شەڕ لەگەڵ کرەیتۆس بکا. بێگومان لە بەشی دووەمی یارییەکە ثۆری تێدا دەبێ، شەڕێکی گەورەش ڕوو دەدا.